دڵنی ئەیەکی تر بۆ چارەسەری موچە و گوجە لە بەغداوە. وەزیر دارایی عراق ڕایگەیاند قەرەبووی ئەو ماوەی هەرێم دەکەنەوە کە هەناردەی نەوتی تێدا ڕاگیراوە. دەشڵێت قەرەبۆکە بە گوێرەی پشتی هەرێم دەبێت لە بودجەدا. دوای سەردانەکەی یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا بۆ هەرێم پارتی و یەکێتی ڕێکەوتن. مەسرور بازانی و قوبات تالەبانی دوای هەشت مانگ لە بانگەشەی ناکۆکی ئەمڕۆ کۆبوونەوە و ڕایان گەیاند ڕێکەوتون و جەختیان لە پاراستنی یەک ڕێزی و تەبایی نێوانیان کردەوە. فراکسیۆنی نەوەی نوێ لە بەغدا دەڵێت دەست لە دۆسەی هەڵەبجە بەرنادەن. پەرلەمانتارانی فراکسیۆنەکە بە نووسراوی فەرمی داوایاندا وەزارەتی بازرگانی عراق کردووە لقی کۆمپانیای دابەشکردنی خۆراک لە هەڵەبجە دابمەزرێت و چایلەیەکی تایبەتیش بۆ پارێزگاکە دروست بکرێت. حکومت کنجی خەمی ملەتی تا ئەوڕۆ خەمی ملەتی لە سنووری ڕاپەڕین و لە سەروچاوە جوتیاران گرت بوونەوە و دەڵێن حکومەت سەرچاوەی ئاوی کشتوکاڵی ناوچەکانی تێکداوە. لە پێنجێنیش بەشێکی جوتیاران گرت بوونەوە و دەڵێن بەشێکی زەوێکانیان داگیر کراون و کەس لێیان ناپرسێت. دیمەنی دەستدرێژی و هەرەشە و سوکایەتی بە ژنێک کاردانەوەی زۆری دروست کردووە. پۆلیس دەڵێت تۆمەتبارەکان دەستگیر کراون. لە گەرمە هەواڵ بینەری سۆراغێکی پەیامێری ناوتی بن زانیاری گرنگ لە سەر ڕووداوەکە ئاشکرا دەکات. گوێدرێژیش جەژنی خۆی هەیە. ئەمڕۆ هەشتی ئایار وەک ڕۆژی جیهانی گوێدرێژەکان دیاری کراوە. وڵاتان دەیانەوێت ڕێز لە ماندووبوونی ئەم ئاژەڵە گوێڕایەڵەی بەردەستی مرۆڤ بکرێن. بەرازیل بە نیشتیمانی گوێدرێژ دادەنرێت بە جۆرێک خاوەنی سەر و ملیۆنێک گوێدرێژە. بەخێربێنەوە بۆ گەرمە هەواڵ.